الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد النبي الأمي وعلى آله وصحبه والتابعين أجمعين. سپاس و ستایشێکی بێپایان بۆ ذاتی پەروەردگار، درود و ڕەحمەتی خوا و کولێزمە بارانی ڕەحمەت بڕژێ بەسەر گیانی پاکی محەممەد خۆی و یار و یاورانی شوێنکەوتوانی بە گشتێ تاکو ڕۆژی دوایی. بینەرانی کەناڵی پەیامی ئاسمانی، خۆم بە خۆشحاڵ ئەزانم لە خزمەت جەنابتانە لە بەرنامەی ستۆدیۆی نورە چەند ئەڵقەیەک داگیر بکەین، تایبەتی بکەین بە لێکدانەوە و تەفسیرکردنی چەند ئاەتێک لە ئاەتەکانی قورئانی پیرۆز. هەر ئەڵقەیە و چینە خزمەت سوڕەتێک لە سوڕەتەکانی قورئان. ئەڵقەی یەکەممان دانا و تایبەتمان کردو بە تەفسیری سوڕەتی فاتیحەوە، ئەو سوڕەتەی کە پێغەمبەری نازدارمان سەلات و سەلامی خۆی لەسەر بێت بە گەورەترین، باشترین، پیرۆزترین، خێردارترین سوڕەتی قورئانی لە قەڵەم داوە. ئەو سوڕەتی کە پێغەمبەری نازدار سەلات و سەلامی خوای لەسەر بێت تاکیدی لەسەر کات و ئەفەرمێت: لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب. ئەو کەسەی کە لە نوێژە سوڕەتی فاتیحە نەخوێنێ نوێژەکەی دروست نیە و نوێژی بۆ نەنووسراوە. سوڕەتی فاتیحە ئەو سوڕەتەیەکەوە سەرەتای قورئان، قورئان بەو دەست پێ ئەکات. خوای گەورە لەبەر ڕێز و حورمەتی ئەم سوڕەتە تایبەت ناوی سوڕەتەکەش ناوی سوڕەتی فاتیحەیە، ئیفتیتاحی قورئانی پێ ئەکرێت، سەرەتای کردنەوەی قورئان کەلامە ئەزەلیەکەی خوای تەبارک وتەعالا بەم سوڕەتەیە. عەبدوڵای کوڕی عەباس ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ بۆمان ئەگێڕێتەوە، ئەڵێ کەڕەتێکیان جوبریل لە خزمەت پێغەمبەرا بوو سەلات و سەلامی خوای لەسەر بێت، دەنگێکی زرمەیەکی گەورە لە ئاسمانەوە هات. جبریل سەری بەرز کردو بۆ ئاسمان و بە پێغەمبەری وت سەلات و سەلامی خوای لەسەر بێت، پێی فەرموو: هذا باب من السماء فتح اليوم لم يفتح قط إلا اليوم. فەرمووی ئەمە دەرگایەکە لە ئاسمان کراوەتەوە، هەرگیز لە پێش ئیستاە کەڕەتێکی تر ئەم دەرگایە پێشتر نەکراوەتەوە، ئەمە یەکەم جارە بکرێتەوە، ئەم دەرگایە لە ئاسمانە بکرێتەوە. هیچ کاس لە مەلایکەتەکان لە فریشتەکانی خوا نەیزانی و ئەو دی ئەو دەرگایە چی تیایە. فنزل منه ملك، فریشتەیەک لەو دەرگایە دابەزی. اینجا ئەفەرمێت وتی: هذا ملك نزل إلى الأرض لم ينزل قط إلا اليوم. فەرمووی ئەمە فریشتەیەکە دابەزیوە بۆ سەر زەوی، هەرگیز پێش ئیستا جاری تر ئەم مەلایکەتە دانەبەزیوە، قەت پێش ئیستا ئەم مەلایکەتە جارێکی تر دانەبەزیوەتە سەر زەوی. کە دابەزیوە هاتووە بە پێغەمبەری وتۆ سەلات و سەلامی خوای لەسەر بێ: ئەبشیر بینورەینی ئوتیتەهما، مژدەت ئەیەمێ بە دوو نور کە خوای تەبارک وتەعالا پێی بەخشیویت، دوو نوری پێ بەخشیویت، لم یؤتهما نبی من قبلک، پێش تۆ هیچ کام لە پێغەمبەران ئەو نوریان پێ نەدراوە، ئەو بەرەکەتە و ئەو ڕێزیان لێ نەدراوە. ئەویش چییە؟ فاتحة الكتاب وخواتيم سورة البقرة. ئەو دوو نورەش بریتین لە سورەتی فاتحە لەگەڵ ئاەتەکانی کۆتایی سورەتی بەقەرە، دوو ئاەتەکە یاخود لە ڕوایەتێکە سێ ئاەتەکەی ئەخیری سورەتی بەقەرە، کە لە ڕوایەتی کە پێغەمبەر سەلات و سەلامی خوای لەسەر بێت تاکید لەسەرەوە کاتەوە ئەڵێت فاتحە و ئاەتەکانی ئەخیری سورەتی بەقەرە خوای گەورە تایبەت لە کەنزێکی ژێر عەرش بەبنی بەخشیوە، نە لە تەورات و نە لە ئینجیل و نە لە زەبور و نە لە قورئانە، لە سوڕەتەکانی تری قورئانیشە نمونەی ئەوانەی تیا نییە. ئەمەندە بەڕێز و گەورەن لە لای خوای تەبارک وتەعالا. هەر لەبەر ئەو ڕێزەشێتی کە خوای تەبارک وتەعالا تایبەتی کردووە بە نوێژەکانەوە، هیچ نوێژێک بەبێ خوێندنی ئەم سوڕەتی فاتیحەیە دروست نییە. سوڕەتی فاتیحە ژمارەی ئاەتەکانی 7 ئاەتە کە پێغەمبەر سەلات و سەلامی خوای لەسەر بێت بە سەبع المەسانی ناوزەدی ئەکات. ڕۆژێکیان ئەبی سەعیدی کوڕی معەلا ئەگێڕێتەوە ئەڵێ نوێژمە کرد لە مزگەوتا، پێغەمبەر سەلات و سەلامی خوای لەسەر بێ بانگی کردم، دەڵێ بەڵام من جوابم نەدایە، نوێژەکەم تەواو کرد، ئینجا چووم وتم بەڵێ یا رسول الله. ئەڵێ پێغەمبەر صلی الله علیه و سلم گلەیی لێکردم، سەرزەنیش لێکردم، وتی بۆچی کاتێک کە بانگم کردی جوابم نەیامەوە نەهاتی بدەمەوە؟ ئەڵێم وتم یا رسول الله نوێژەکەم. پێغەمبەر صلی الله علیه و سلم فێری کرد کاتێکەوە پێغەمبەر سەلات و سەلامی خوای لەسەر بێ یەکێ لە هاوەڵانی بانکە بە فەرمانی خوای گەورە بێ یەکسەر بڵێ بەڵێ و بە دەمیەوە بچێت. جا وتی کارێکم پێتە ئەمەوێت گەورەترین سوڕەتێ لە قورئانا فێرکەم، ئەمەوێت پێش ئەوەی لە مزگەوت بچیتە دەرەوە لو علمنك سورة سورەتێکە لە قورئان فێرەکەم هي أعظم السور في القرآن گەورەترین سورەتە لە قورئانە. ئەڵێ دوایی کە پێغەمبەر صلی الله علیه و سلم ویستی بچێتە دەرەوە لە مزگەوت وتم یا رسول الله فەرموو پێش ئەوەی بچمە دەرەوە گەورەترین سورەتی قورئانە فێرەکەم چییە؟ فەرموویت الحمد لله رب العالمین. الحمد لله رب العالمین ئەو سورەتەیە کە گەورەترین سورەتەکانی قورئانە، هي السبع المثاني والقرآن العظيم الذي أوتيته. فەرمووی سورەتی فاتحە حەوت ئایەتە دووبارە بووەکەیە کە بەردەوام دووبارە ئەکرێتەوە لە هەموو نوێژەکانە جار لە دوای جار ئەوترێتەوە و ئەو قورئانە گەورەشە کە خوای گەورە بە منی داوە. کەواتە بێ حیکمەت نییە کە خوای تەبارک وتعالی سوڕەتی فاتیحەی هەڵبژاردۆ کردوێتی بە بە مەرج بۆ دروستبوونی نوێژەکانمان و قبوڵی نوێژەکانمان. جا با بینە سەر مانای ئەم سوڕەتە گەورەیە کە ئا بەم شێوەیە ڕێز و حورمەتی لێنداوە بە گەورەترین سوڕەتەکانی قورئان لە قەڵەم ئەدرێ و ئەژمار ئەکرێت تا بزانین سوڕەتی فاتیحە مانای چییە، بە تایبەتی کەسانێک کە زۆر تامەزرۆن معنای فاتیحە چەند جار بە من ئەڵێن مامۆستا گیان ئێمە لە نوێژا چەندین جار ئەم سوڕەتە دووبارە ئەکەینەوە، یعنی ئەو کەسەی بەس پێش فەرزە نوێژەکە کاکات پێش فەرزەکە کاتە حەزە ڕکعات لە شەو ڕۆژێکا لانی کەم ئینسانی ئیماندار و مسلمان ئەبێ 17 دانە جار ئەم سوڕەتە دووبارە بکاتەوە بیڵێتەوە. ئەمە بێجگە ئەگەر لەوەی سوننەتەکانیش بکات، بێجگە لەوەی ئەگەر خۆی حەزکا ئەم سوڕەتە چەند جاری کە بخوێنێت وەکو خێر، وەکو ئەجر، وەکو پاداش، وەکو مبارەکی. بەڵام ئایا چەند کەسمان مانای ئەم سوڕەتە ئەزانین؟ چەند کەسمان ئەزانین حەمد یعنی چی، رب العالمین یعنی چی، مالکی یوم الدین یعنی چی، ایاک نعبد و ایاک نستعین یعنی چی؟ ئەو وشانەی کە لەم سوڕەتەیە هاتوون گەورەترین یاسایە کە مرۆڤایەتی لەسەری بڕەوە، تایبەتی مرۆڤی ئیماندار. گەورەترین پەیوەندی و حەلەقەی وەسڵە لە نێوان مرۆڤەکان و لە نێوان پەروەردگاریانە. خوای گەورە بە بێهودە و بە بێ حیکمەت ئەم سوڕەتەی تایبەت نەکردووە کە ئەوا موسڵمانان واجب بێ لەسەریان هەموو ڕۆژ لانی کەم 17 دانە جار بیخوێنن. سوڕەتی فاتیحە وەکو عەرزمان کردن ژمارەی ئایەتەکانی حەوت ئایەت. پێویستە لە کاتی نوێژکردنا بە پێی توانا کاتێک کە ئایەتەکان ئەخوێنی مانای ئایەتەکان بزانی و خەیاڵت لەلای بێت، چونکە نوێژکردن بریتیە لە قسەکردن لەگەڵ خوایە. ئەو قسانەی کە تۆ ئەیڵێیت، ئەو وشانەی لە دەمت دێتە دەرەوە قسەی و تەوجیهی پەروەردگاری ئەکەی، لەبەرئەوە بێ بزانی ماناکەی چییە. حتا ئەو کەسانەی کە نەخوێنەوارن جارێ دوو جار گەر گوێ لە مانای الحمدلله رب العالمین بگرن توانن لێی تێبگەن. تۆ ڕۆژی 17 جار بیڵێیتەوە لا بێ بزانی لانی کەم مەبەستی پێ چییە، مانای وشەکانی چییە. چ جای کەسانێکی خوێنەوار کە الحمدلله زمانی عەرەبی دەزانن یاخود لە قورئان تێگەن، ئەوان لە بابێکی ئەولاترەوە ئەبێ زووتر فێری ئەو مانای ئەو ئاەتانە بن و لە لە مانا گەور و عەزیمەکانی کە شاراوەتەوە لە ناو دووتوێی وشەکانی ئەم سوڕەتەیا فێری ببن و لە کاتی خوێندنی نوێژە خیاڵیان لای بێت و بزانن بە چ خیتابێک بە چ زمانێک ڕوەکە لە پەروەردگاریان و قسە لەگەڵ پەروەردگاریان ناکەن. بسم الله الرحمن الرحیم سوڕەتەکە بە بسم الله الرحمن الرحیم دەستپێکە. قورئان خۆی ژماری سوڕەتەکانی 114 سوڕەتە. هەموو سوڕەتەکان بە بسم الله الرحمن الرحیم دەستپێکەن جگە لە یەک سوڕەت نەبێت کە ئەویش سوڕەتی تەوبەیە. سوڕەتی فاتحە بسم الله الرحمن الرحیمەکەی ئەغلەبی عولەما لەسەر ئەوەن کە بسم الله الرحمن الرحیمەکەی هەر ئاەتێکی جیاواز بێ لە سوڕەتەکە، ئاەتێک بێ لە ئاەتەکانی سوڕەتەکە. سیفەتی یەکەمی ئەم قورئانە کە سوڕەتی فاتیحەش بەشێکە لەو قورئانە، دەستپێکی قورئانە، یەکەم سیفەتی ئەوەیە بە ناوی خواوەیە، وەکو بەرنامەکانی تری ژیان نییە بە ناوی کۆمەڵە خەڵکان و کۆمەڵە حیزب و کۆمەڵە لایەن و کۆمەڵە دەوڵەت و بە ناوی پاشا و سەرکردەیەکی دنیاییەوە، نەخێر، مەرسومێکی ئیلاهیە، پەیامێکی ئیلاهیە و بەس تەنها بە ناوی خوای، وەکو چۆن کە پێغەمبەر سەلات و سەلامی خوای لێ سەر بێت لە ئەشکەوتەکەیە یەکەم شت کە جوبرەیل هاوسێری کرد وتی اقرأ باسم ربک، بە ناوی پەروەردگارتەوە بخوێنە ئەی محەممەد. ئەم سوڕەتەش کە دەست پێکە کە زۆربەی زاناکان پێیان وایە سوڕەتی الحمدلله رب العالمین سوڕەتی فاتحە لەگەڵ سوڕەتی اقرا باسم ربک الذی خلق لەگەڵ سوڕەتی مدثرە، ئەم سێ سوڕەتە ئەوائلی ئەو سوڕەتانەن کەوا لە قورئانە هاتوونەتە خوارەوە. دەست